فڵچەی دانەکانیان لەناو ئەو قاڵگە هەڵدەگرن کەوا لەگەریەتی. سڵاوتان لێبێت ئەمجارە باسەکەمان لەسەر فڵچەی ددانە زۆرێکمان پێمان وایە کاتێک کەوا فڵچەیەکی زۆر ڕەق بەکار دەێنین یاوەخۆت زەبرێکی زۆر دەکەین لەسەر دانەکانمان لە کاتی شوشتنی دانەکانمان وا هەست دەکەین کەوا دانەکانمان خاوێنتر دەبێتەوە بەڵام ئەمە هەڵەیە پێویستە لە کاتی شوشتنی دانەکانمان زۆر زەبر نەکەینە سەر دانەکانمان لەبەر ئەوەی دەبێتە هۆی داخورانی دانەکانمان و هەروەها پێویستە فڵچەکانمان چ تایبەتمەندیەکی هەبێتن تاوەکو شوشتنێکی ڕێکوپێک ئەنجام بدرێتن یاخود زیان بە دانەکانمان نەگەیەنین پێویستە فڵچەکانمان تاوەکو دەتوانین سەرێکی بچووکی هەبێت و هەروەها ڕیشاڵەکانی فڵچەکە پێویستە فڵچەی نەرم یاخود فڵچەی مامناوەند بەکاربێنین لەبەر ئەوەی فڵچەی ڕەق زیان بە دانەکانمان دەگەیەنێت دەبێتە هۆی داخورانی دانەکان و هەروەها دەبێتە هۆی توشبوونی هەستیاری واتە دانەکانمان هەستیار دەبێت و هەروەها زیانیش بە پوکەکانمان دەگەیەنێتن. هەروا یەکێکی تر لەو هەڵانەی کە ئێمە لەگەڵ فڵچەی دانەکانمان توشمان دەبێتن ئەوەیە کەوا زۆرێک لە خەڵکی فڵچەی دانەکانیان لە حەمام هەردەگرن لە دوای بەکارهێنان کە ئەمەش هەڵەیە لەبەر ئەوەی کەشی حەمام کەشێکی شێدارە وا دەکاتن دەبێتە هۆی زیادبوون یاخود گەشەکردنی بەکتریا لەسەر فڵچەکە بەمەش فڵچەکە تەندروست نابێتن یاخود زۆربەیان فڵچەی دانەکانیان لەناو ئەو قاڵگە هەڵدەگرن کەوا لەگەریەتی کاتێک کە دەیکڕن بەمەش وا دەکاتن کەشێکی شێدار پیا دەکا بۆ ئەو فڵچەیە دووبارە دەبێتە هۆی گەشەکردنی بەکتریا لەسەری کەواتە ئێمە چۆن دەتوانین فڵچەکانمان هەر بگرین پێویستە فڵچەکانمان سەر بەر و خوار واتە بەم شێوەیە دایبنێن و هەروەها لە کەشێک بێتن شێداری نەبێتن واتە لە شوێنێک لەسەر مەخسەلەکان یاخۆد لە هەر شوێنێکی تر هەبێتن بەڵام حەمام نەبێتن دایبنین و سەربەرە خوار فڵچەکانمان دابنین و پێویست ناکات ناکرێت سەرەکانیان نزیکی یەکدی بن واتە ئاوا دەبێت لە یەکتر دوور بن و هەروەها سەربەرە خوار دابنرێتن و لە کەشێکی وشک دابنرێتن بۆ ئەوەی فڵچەکانمان تەندروستتر بن بۆ بەکارهێنان. هەروەها پێویست دەکا ئێمە چەند مانگ جارێک فڵچەکانمان بگۆڕین پێویستە لەسەرمان سێ مانگ جارێک فڵچەکانمان بیگۆڕین بەڵام هەندێک جار دەبینین زووتر لەو ماوەیە پەڕەکانی فڵچەکە یاوەخۆت ڕیشاڵەکانی فڵچەکانمان تێک دەچێتن پێویست دەکات لەو کاتە بیگۆڕی لەبەرئەوەی کاتێک کە فڵچەکان تێک دەچن شوشتنێکی ڕێک و پێک ئەنجام ناداتن بەڵکو خاوێن نابێتەوە دانەکانمان و هەروەها زیانیشی دەبێتن بە هیوای دەم و دانێکی تەندروست بۆ هەموو لایەک. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.